دیارترین ئەو گرفتانە چییە کە لە کۆئەندامی هەرسی ئێمەدا دروست دەبێت لە مانگی پیرۆزی ڕەمەزاندا چ لە کاتی پارشێوکردن چ لە کاتی بەربانگکردنەوە دەپرسین ئەو کەسانە کێن کە گرفتێکی کۆئەندامی هەرسیان هەیە و نابێت بە ڕۆژوو ببن بۆی تەندروستێکی باشیان هەبێ یاخود دۆخی تەندروستیان تێک نەچێت خواردنی گونجاو یاخود ئەو خۆراکانی کە ئێمە پێویستە بەربانگی پێ بکەینەوە پارشێوی بگرین لەو مەسافەشە کە هەندێک جار شیرینی و هەندێک خواردنی جۆراوجۆر دەخورێت چی بن بۆ ئەوەی زیان بە کۆئەندامی هەرسمان نەگەنین گفتوگۆیان بابەتە لەگەڵ دکتۆر سارە عەلی پسپۆڕی نەخۆشەکانی هەناوی دەکەم کە ڕاستەخۆ لە بەیانی باش کوردستانەوە میوانی ئێمەیە دکتۆر گیان بەخێربێی زۆر سپاس سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی دکتۆر گیان دکتۆر با یەکەم جار بزانین باوترین گرفتەکان لە نێو تاکی کورددا با باسی بکەین لە بروی تەبعەن خواردنی ئێمە لەگەڵ خواردنی وڵاتانی دیکەدا جیاوازە چین بە تایبەتی لە کاتی مانگی ڕەمەزاندا؟ بەڵێ ڕاستیەکەی ئەوەی کە زۆر باوە لە مانگی ڕەمەزان گرفتەکانی هەرس و جگەر زیاتر یان بریتیە لە گەڕانەوەی ترشەڵۆکی سورێنچک و هەوکردنی سورێنچک ئەم دیاردەیە زۆرە یان بریتیە لەوەی کەسەکە هەوکردنی گەدەی هەیە یان برینی گەدە و دوانزەگرەی هەیە لەم مانگە لەوانەیە پێشتر هەیبووبێ لەم مانگە سەر هەڵباتەوە هەروەها مەسەلەی کەسانی کە گرفتی ڕیخۆڵەیان هەیە تریانەتە کاتیە یان ئەوتە درێژخانە بۆ منە تەهیج و قۆڵۆنی هەیە مەسەلەی غازات و قۆڕە قۆڕی سک دروست دەکا یان تە هەوکردنی درێژخانی ڕیخۆڵە هەیە کە پێوترێ Crohn's و یان ulcerative colitis ئەم دوانە زۆر باون هەشە ئیتر گرفتەکانی جگەری هەیە بە شێوەی درێژخایەن یان تە هەوکردنی درێژخانە یان ئەوتە مەمەمبوونی جگەرە ئەمانەشیان ڕێنمایی تایبەتیان هەیە لە مانگی ڕەمەزان. زۆر باشە ئەمە وەکو ئەو نەخۆشیانەی کە دووچاری کۆئەندامی هەرسی ئێمە بێتەوە لەم گرفتانەی کە باسی کرد دکتۆر کێن ئەو کەسانەی کە نابێ بە ڕۆژوو بن؟ بەڵێ ڕاستەکەی خوای گەورە بە ڕوونی باسیەکە کە ئەو کەسانی کە نەخۆشن ناتوان بە ڕۆژوو بن بەڵام کام نەخۆشن ئەوانەی کە بەڕاستی ئەبێ لە ژێر چاودێری پزیشکا بن ساڵانی پێشوو ڕێنمایی تایبەتمان نەوە تەقریبەن دوو ساڵە ڕێنمایی تایبەت دەرچووە دەربارەی کێن ئەو کەسانەی کە بە ڕۆژوو بن مەترسی هەیە لەسەر ژیانیان ڕاستەکە ڕێنمایەکان هی وڵاتی بریتانیایە بەڵام دوای مشاورە کردن بە مسلمانانی ئەم وڵاتە بڕیارەکە دەرچووە ئەمانەی کە مەترسیان هەیە بە ڕۆژوو بن و گرفتی هەرس جگەریان هەیە بە دەرەجەیەک ئەو کەسانەی کەوە تووشی بە مەمبوونی جگەر بوون کە پێوترێت تشەمع کەبد ئیتر ئەمەشیان دەرەجەی هەیە ڕاستێکە ئەم دەرەجانەی کە دەرەجەی پێشکەوتوون کە پزیشکی پسپۆرەکە بڕیار لەسەر دەدات ئەمانە ڕاستەکەی کە بە ڕۆژوو بن زیانی زیاترە لەوەی کە بە ڕۆژوو نەبن بە هیچ شێوەیەک ڕێنمایی ناکرێت کە ئەوانە بە ڕۆژوو بن هەروەها ئەو کەسانەی کە زەرعی جگەریان کردووە کەمتر لە شەش مانگ ئەمانەشیان ئەگەر بێت و بە ڕۆژوو بن گرفتیان بۆ دروست دەکات لە هەمان کات ئەو کەسانەی کە زەرعی جگەریان کردووە حەبێک بەکارێن کە پێوترێت tacrolimus ئەم حەبە ئەگەر بەکار بێنن بە ڕۆژوو بن ڕاستەخۆ کاریگەری ئەبێ لەسەر گورچیلەیان بە هیچ شێوەیەک داوایان لێ ئەکرێت بە ڕۆژوو نەبن ئەمانە گروپی مەترسیدارن هەروەها ئەو کەسانەی کەوا هەوکردنی درێژخایەنی ڕخۆڵەیان هەیە لە حاڵەتی چالاکیە یانێ نەوبەکەی بۆ هاتووە بۆ منە سکچوونێکی بۆ دروست دەکات لەرزوتای بۆ دروست دەکات ئەگەر بێت و بە ڕۆژوو بێ ڕاستەکەی گرفتی بۆ دروست دەکات لەوانەیە تووشی توندبوونی هەوکردنەکەی بکات لەوانەیە تووشی خەستبوونەوەی خوێنی بکات لەبەرئەوە ئەم گروپەش گروپی مەترسیدارن یانی ئەمانە داوایان لێکرێت بە هیچ شێوەیەک بە ڕۆژوو نەبن بەبێ ڕێنمایی پزیشک بەبێ ڕێنمایی پزیشک لەبەرئەوەی لەو حاڵەتی بە ڕۆژبوونەکە گرفتیان بۆ دروست دەکات هەروەها ئەو کەسێک کە تووشی هەوکردنی ڕیخۆڵە ببێتە هۆی سکچوون تر سکچوونەکەی توند بێ سکچوونی توند مەبەستمان ئەوەیە تووشی وشکبوونەوەی بکات نەک کەسەکە یەک جار دوو جار سکیە چێ و بەڵام وشکبوونەوەی نی ئاسایی ئەمە نا بەڵام ئەگەر سکچوونەکەی توند بێت لە ڕۆژەکە زیاتر لە سێ جار سکی بچێت ئەمە بە بێ ڕێنمایی پزیشک بە ڕۆژوو بێ گرفتی بۆ دروست دەکا، ماکەکان، مزاعەفاتی ڕۆژووبوونەکە لەسەر لەشی دەرەکەوێت. ئەمانە ئەو گروپانەن بە هیچ شێوەیەک ڕاستیەکەی نابێ بە ڕۆژوو بن ئیلا بە ڕێنمایی پزیشک نەبێ بێ سەردانی پزیشک کەن و لە هەموو نەخۆشیە درێژخایەنەکان یانی تەنها ئەو نەخۆشیە گرفت نیە بۆ منە کەسەکە گرنگ نیە بەس مەعیدەی هەبێ لەوانەیە لەگەڵ مەعیدەکە مشکلەی دڵ و زەخت و شەکرەی هەبێ ئەبێ ئەمانەش بخرێتە بەرچاو مەسەلەی تەمەن ئەو کەسانی کە زۆر بەتەمەنن وەکو کەسێکی گەنج ناتوان بە ڕۆژوو بن هەروەها ئەو کەسانی کە لە ڕووی پزیشکەوە پێیان ئەڵێن frailty یعنی کەسەکە ڕاستە بەتەمەن هەیە بەتەمەنە بەڵام زۆر تەندروستە ئەندامەکە کۆ ئەندامەکانی لەشی چالاکە بەڵام frailty چییە؟ لەوانەیە تەمەنێکی کەمتر بی لەگەڵ کەسێکی تر لە هاوشێوەی خۆی بەڵام توانای ئەندامەکانی کەمتر بۆتەوە توانای دڵەکەی کەمتر بۆتەوە توانای سیەکانی کەمتر بۆتەوە. توانای هەرس و جگەرێکی کەمتر بۆتەوە ئەمانەش لە ڕووی پزیشکیەوە ئەمانەش خاڵێکن بێ ڕەچاویان بۆ بکرێت بۆ نە کەسەکە هیچ نەخۆشیەکی نیە تەنها بە تەمەنە ساڵی پێشوو بە ڕۆژوو بە گرفتی بۆ دروست کردووە ئەم ساڵ کە بە ڕۆژوو ئەبێت دەبێت پزیشکی پسپۆر بڕیار لەسەر بات نەک لە خۆیەوە ئەگەر بێت ئەمانە ڕاستەکەی بەبێ ڕەچاوی پزیشک بە ڕۆژوو بن گرفتیان بۆ دروست دەکات. باشە دکتۆر لە درێژەی ئەو گرفتانەی کە تۆ باست کرد ئەو کەسانەی کە برینی گەدەیان هەیە دەتوانن بەڕۆژوو ببن چەند کاتژمێرێک دوور لە خواردنەوە دوور لە خواردن؟ مەسەلەی گەڕانەوەی ترشەڵۆک و هەوکردنی سورێنچک لەگەڵ برینی گەدە زۆربەی کات بەیەکەوە یان یان بە جیاوێن یان زۆر لە یەکەوە نزیکن. ئەمانە ئەگەر بێت و حاڵەتەکەیان جێگیر بێ نیشانەیەکیان نەبووبێ لە پێش مانگی ڕەمەزان چارەسەرەکەیان وەرگرتبێ لە حاڵەتی چالاکی برینەکە نەبێت حاڵەتی چالاکی برینەکە کە بە ڕۆژوو ئەبن گرفتیان بۆ دروست دەکات بە تایبەتی لە کاتی بەتاڵ بوونەوەی مەعیدە ترشەڵۆکی مەعیدە ترشی مەعیدە زیا ئەکات لەو حاڵەتە ئەگەر بێت و بە ڕۆژوو بێت برینەکەی زیا ئەکات ئیتر لانەیە گرفتی ماکەکانی برینەکەی بۆ دروست بکا خوا نەخواستە نەزیف بوونە تەقینی مەعیدەیە یان دوانزەگرەیە لەبەرئەوە لە حاڵەتی چالاکی برینەکە بە هیچ شێوەیەک داوایان لێ ئەکرێ بە ڕۆژوو نەبن لەبەرئەوەی گرفتیان دروست بەڵام ئەگەر بێت و برینەکە جێگیر بووە چارەسەری پێشوەختە وەرگرتووە لەژێر بۆ منە سەبەبەکەی دۆزراوەتەوە بۆ منە بەکتریای H pylori یە چارەسەری وەرگرتووە یان هەر هۆکارێکی ترە پێشوەختە پزیشکەکە بینیوێتی چارەسەری وەرگرتووە لە بەردەوامبوونی چارەسەرەکەیەتی یان لە حاڵەتێکی کەمترین نیشانەی برینەکەیەتی ئەمانە بە ڕۆژوو ئەبن و سەیری وەزعەکەی خۆیان ئەکەن لە گروپی مەترسیدار نابن لەو کاتە بەڵام ئەگەر بێت و لە دوای نیوەڕۆ یانی لە عەسرەوە تاوەکو کاتی بانگ ئازاری مەعیدەیان بۆ دروست بوو ئەوە پێویستە کە سەردانی پزیشکەکە بکەن لە مانای ئەوەیە هێشتان چالاکی برینەکەیان ماوە یانی لەوانەیە پێویست کە یان چارەسەرەکەی بۆ زیا بکات یان داوای لێ بکە بە ڕۆژوو نەبێت یانی نابێت لە خۆی و بڕیار بات من حەبم هەیە و برینێکم هەیە قەیچێکە توان بە ڕۆژوو بم نا ئەبێ ڕێنمای ئەو خاڵانە بکات بە هەمان شێوە بۆ کەسێک کە ترشەڵۆکی هەیە ئەبێ بزانین ئایا ئەم ترشەڵۆکە ئیلتیهابی سورێنچکی بۆ دروست کردووە یان نا لەبەرئەوەی ئێمە بە شێوەیەکی گشتی لە ڕەمەزان ئەڵێن هەر برینێکی چالاک یان هەر هەوکردنێکی چالاک بە ڕۆژوو بێت گرفتی بۆ دروست دەکات بۆ منە کەسەکە پەتایەکی بەکتریای هەیە یان پەتایەکی ڤایرۆسی هەیە کە بە ڕۆژوو ئەبێت ئەبێتە هۆی وشکبوونەوە ما یەک خاڵێکی کە زۆر گرنگە ئاو مەسەلەی ئاو کەمە بێتەوە لەش لەش ئیتر ئەبێتە هۆی بەشێک لە وشک بوونەوە ئەگەر بێت و بە ڕۆژوو بێ ماکی بۆ دروست دەکات کاریگەری لەسەر گورچیلە لەسەر جگەر لەسەر ڕیخۆڵە دروست دەکات. زۆر باشە دکتۆر با بینە سەر ئەوەی کە کاتێک ئێمە بەربانگ دەکەینەوە چەند کاتژمێرێکە هیچ خواردنێک هیچ خواردنەوەیەک نەچووەتە گەدەی ئێمەوە بە چی ڕۆژەکەمان بشکێنین یاخود ئەو ژەمەی کە ئێمە لە ئێواراندا ئامادەی دەکەین تەندروستە لە چی پێکهاتبێ من بە جیاوازی باس یانی بە جیا باسی نەخۆشیەکان دەکەم لە برینی گەدەوە دەست پێ دەکەم پێویستە ئەو کەسانی کە برینی گەدەیان هەیە لە بەربانگدا چی نەخۆن و چی بخۆن؟ بەڵێ ڕاستیەکەی مەسەلەی ئەوانەی کە گرفتی هەرس و جگەریان هەیە بە شێوەیەکی گشتی و برین و هەوکردنی سورێنچک بە تایبەت ئەبێ ڕاستیەکەی ئەم یاسا جێبەجێکەن کەم خۆری دایم خۆر بن یانی لەو کاتێ ڕۆژوو ئەشکێنن تاوەکو پارشێوێتەوە وەجباتی کەم کەم ئەخۆن تا ئەگەنەوە پارشێو نەک یەک وەجبەیەکی قورس بخۆن و ئیتر کاتەکانی تر ئیهمال بکەن لەبەرەوەی ڕاستەکی گرفتیان بۆ دروست دەکەن ئەو خواردنەی کەس بە دەرەجەیەک گرفت بۆ مەسەلەی گەدە و سورێنچک دروست دەکا خواردنەکان کە کافاینیان تیا ئیتر لە چا هەیە لە قاوە هەیە لە بپسی هەیە لە نەستەلە هەیە ئەمانە بە دەرەجەیەک گرفت دروست دەکەن بۆ هەم بۆ سورێنچک هەم بۆ برینی گەدە هەروەها خواردنە چەوریەکان ئیتر چەوری بێ سورۆکراو بێ ئەمانە بە شێوەیەکی گشتی قورسایی بۆ مەعیدە و سورێنچک دروست دەکەن لەبەرئەوەی هەرسکردنیان خاوترە قورسایی دروست دەکەن ئەو کەسانەی کە جگەرە کێشن کە جگەرە ئەکێشن گرفت بۆ برین و التهابی سورێنچک دروست دەکات ئەم ئەم خواردنانەن کەوا ڕاستەکەی ئەبێ یان مەسەلەی ئەو خواردنەی کە ترشیات و بەهارات و ئەم بابەتانیان زیاتە ئەمەشیان گرفتیان بۆ دروست دەکەن بۆیە گرنگە ئەو کەسانەی کە ڕۆژووەکە ئەشکێنن بە خواردنی سوک دەست پێ بکەن بۆ منە میوە بێ سەوزە بێ سوپ بێ و کە خواردنەکەش ئەخۆن وەکو باسمان کرد خواردنەکە بە یەک ژەم هەمووی نەخۆن بۆ منە ئێستا لە کاتی ڕۆژووشکاندنەکە سەتا شەستی خواردنەکە ئەخوات بۆ دواتر دو سێ سەعات دواتر وەجبەیەکی تر بخوات لەبەرئەوەی زۆربەی کات ئەو کاتانەی کە خواردنێکی زۆر ئەخۆن نیشانەکانیان بۆ دروست دەبێتەوە ئازار بێت دڵ تێکەڵاتن بێت گەڕانەوەی ترشەڵۆک بێت لەبەرئەوەی لەبیرمان نەچێت زۆربەیان لە دوای بە ڕۆژوو شکاندنەکە سەعاتێ نا بە بەرەو تەراویح ئەچن. ئەبین کەسەکە خواردنێکی خواردووە مشکلی گرفتی سورێنچکی هەیە لە کاتی ڕکوع و سوجدەکەی ترشەڵۆکەی بۆ ئەگەڕێتەوە سوتانەوەی سورێنچکی بۆ ئەگەڕێتەوە یانی هەستەکە لەسەر سنگی هۆکارەکەی ئەوەی خواردنێکی زۆری خواردووە ڕەچاوی خاڵەکانی نەکردووە. باشە گرفتێکی تر قۆڵۆن من پێم وایە زیانی تاکی کورد زۆر گرفتی قۆڵۆنی هەیە هەندێک جاریان گلیەوە دەکرێت کاتێک بەربانگ دەکەنەوە دوای ئەوە ئازاری قۆڵۆن یاخود گرژبوونی ڕیخۆڵەیان بۆ دروست دەبێت هەندێک جار باس لە هەبوونی غازاتێکی زۆرەکەن ئەمانە چی بخۆن باشە و چی شتێکیش نەخۆن تا ئەم گرفتەیان بۆ دروست نەبێت دکتۆر؟ بەڵێ ڕاستەکەی گەر قۆڵۆن گرژی قۆڵۆن بێ نەخۆشیەکی مەترسیدار نییە خۆشبەختانە نەخۆشیەکە ئەمێنێتەوە زۆربەی کات هیچ گرفتێکی بۆ دروست ناکات بەڵام ئەگەر بێت و ئیلتیهابی قۆڵۆن بێ جیایە ئەگەر بێت و هەوکردنی قۆڵۆن بێ درێژخایەن بێ یان کاتی بێ ڕێنمایەکانی جیایە ڕاستەکەی چارەسەر و چاودێری پزیشکی بەڵام ئەگەر بێت و گرژی قۆڵۆن بێ ئیتر چۆن پێش ڕەمەزان خاڵەکان گرینگ بوو لە کاتی ڕەمەزانیش هەمان خاڵ گرینگە هەیە گرژی قۆڵۆنەکەی بەهۆی ئیشەکەوێتی ئیشەکەی دانیشتنە ئۆفیسە بۆ بەردەوام دائەنیشێ و خواردنەخوا و سترێسێکی هەیە و کێشی زۆرە ئیتر ئەم کەسانە چۆن پێش ڕەمەزان داوایان لێکرێت وەرزش بکەن جوڵەیان هەبێ لە دوای نان خواردن بە سەعاتێک ئاو زۆر بخۆن ئەو خواردنەی کەوا غازات بە شێوی سروشتی هەر غازات دروست دەکەن بۆ منە پاقلەمەنی نیسک و نۆک و فاسۆلیا لەگەڵ سەوزەوات لە کاتی ڕەمەزانیش ئەبێ ڕەچاوی ئەو خاڵانە هەمان شت بکەنەوە ئاوەکە زۆر بخۆن یعنی بە درێژایی ڕۆژ و شکانەکە تاوەکو ئەتە پارشێو ئەبێ ئاوێکی باش بخۆن ئەوە لەبەر یارمەتی جوولەی ڕیخۆڵە ئەدات ئەو خواردنەی کە غازات دروست دەکات لە حاڵەتی توندبوونی نیشانەکانیان ئەبێ پاقلەمەنی و سەوزەوات کە ئیسفادەی زۆرە ڕاستەکەی بەڵام بۆ ئەم کەسانە لە کاتێکی دیاریکراو بە تایبەتی شەش هەفتە بەلانی کەمە مانگ و نیوێک ئەبێ کەم بکرێتەوە ئەگەر نیشانەکانیان توند بوو ئەمە خاڵێکی ترە خاڵێکی تر ئەو خواردنەی کە عەزێتیان ئەدا بۆ منە بێجگە لە سەوزەوات پاقلەمەنی دەرکەوتووە چا و قاوە ئەمانەی کە کافاینیان تیا دیسان عەزێتیان ئەدا ئەبێ کەمی کەنەوە جگەرە کێشان کەم کەنەوە جوڵەیان هەبێت هەروەها زۆر کات دەرکەوتووە ئەم مەسەلەی تەهیج و قۆڵۆنە پەیوەندی بە حەساسیەی خۆراکەوە هەیە یانی لەش کۆمەڵە پێکهاتەیەکی خۆراک بە شێوەیەکی تەندروست هەرس ناکا لە ئەنجامی هەرس نەکردنی ناتەواوی ئەم مادانە ئەبێتە هۆی غازات و قۆڕەقۆڵ و هەڵئاوسانی سک ئیتر ئەبێ خۆی پێش ڕەمەزان یان لە کاتی ڕەمەزان دیقەت بات بە شێوەیەکی گشتی کۆمەڵە خۆراکێک هەن گرفت بۆ خەڵک دروست بۆ منە هەیە پێک بە پێکهاتەی شیر غازاتی بۆ دروست دەکات lactose intolerance ی هەیە هەر کاتێک شیر پەنیر یان ماست ماست تا حدێکی باش سەلامەتە ئەمانە بخوات ئەبێتە غازات و قۆڕە قۆڕ و یان جۆرە لە سکچوون ئەبێ ئەم کەسانە ئەم گروپە خۆراکە دوورخەنەوە لە خواردنەکانیان یان هەیە کۆمەڵێک هەمانە حەساسی بە گەنم و جۆ هەیە ئیتر گەنمە نانە کولێرەیە بیسکیتە هەر پێکهاتەیەکی گەنم و جۆ هەبێ ئەبێ خۆی دووری بخاتەوە فەترێک کە دیقەتە لەبەرئەوەی زۆربەی کات ڕاستەکەی لە پشکنینەکانیش دەرناچن نازوری بۆ ئەکەیت فەحسی بۆ ئەکەیت دەرناچێت تەنها پێی ئەوترێت test and trial کەسەکە خۆی تەجروبەیەکە ئەبینێ بەو کۆمەڵە خۆراکە کە وازی ئەنێ لە خواردن هەموو شتێکی نۆرمەڵ ئەبێتەوە تۆ پێی ئەڵێی ئەمە هۆکارەکەتە حەساسیەکی کەمت هەیە نەچۆتە خوێنەوە بەڵام ئەم خواردنە نەخۆیت هەرست مشکلەی نابێ نیشانەکانت نامێنێ ئیتر ئەبێ خۆی لە پێش ڕەمەزان و لە کاتی ڕەمەزان ئەو خاڵە ڕەچاو کات خاڵێکی تریش لە بیرمان نەچێ مەسەلەی سایکۆلۆجیە لە مەسەلەی دەروونیە کەسەکە ئەر بێت و دەروون حاڵەتی سترێسی هەبێت زۆر جار هەیە دەرکەوتوانی کە حاڵەتی سترێسیان هەیە نیشانەی قۆڵۆنی تیا دەرەکەوێت ئیتر ئەبێ سترێسەکەی چۆن پێش ڕەمەزان بۆ منە کەسەکە بە تێکەڵاو بوون لەگەڵ هاوڕێکانی بە وەرزش بە چوونە دەرەوە ئەبێ هەمان خاڵە ڕەچاو بکاتەوە لە مانگی ڕەمەزان بۆی نیشانەکانی کەم بێتەوە. باشە ئەمە سەبارەت بە گرژبوونی قۆڵۆن وایە؟ بەڵێ. ئەی چ سەبارەت بە هەوکردنەکەی؟ دەکرێ بڵێین هەمان ڕێکار بگیرێتە بەر بۆ ئەوەی بەڵێ. هەوکردنی قۆڵۆن بەڵێ. زیان بە تەندروستی ئێمە نەگەیەنێت؟ هەوکردنی قۆڵۆن نەخۆشییەکی درێژخایەنە، نەخۆشییەکە بەردەوام چاودێری ئەوێت، وەکو نەخۆشی شەکرە و زەخت چۆن چاودێری ئەوێت، حەبیان هەیە، دەفتەری درێژخایەنیان هەیە، چارەسەریان هەیە. ڕاستەکەی لە هەر کاتێک نیشانەی توندبوونی نەخۆشیەکان هەبێ یان هەوکردنی توندی نەخۆشیەکان هەبێ بە هیچ شێوەیەک داوایان لێ ناکرێ بە ڕۆژوو بن لەبەرئەوەی گرفت و ماکەکانیان بۆ دروست دەکات دوو دوو گرفتترین دوو هۆکە دوو گرفت کە دروستیان دەکات بەهۆی ڕۆژوو بوون ڕاستەکەی وشکبوونەوەیە دوومیشیان خەستبوونەوەی خوێنیانە لەبەرئەوە هەر کەسێک کرۆنی هەبێ Crohn's disease ی هەبێ یان ulcerative colitis کە دوو نەخۆشی درێژخایەنن هەوکردنی قۆڵۆنی برینی. یان ئەوەتا نەخۆشی کرۆنسە ئەم دوو نەخۆشیان هەبێ ڕاستەکەی ئەبێ پێش ڕەمەزان سەردانی پزیشکی پسپۆرەکەیان بکەن بزانن ئایا نەخۆشەکەیان بێدەنگە، جێگیرە یان چالاکە، ئەگەر چالاک بوو چارەسەرەکانیان زیاکات حازریان ئەکات بۆ مانگی ڕەمەزان، بەڵام بۆ منە ئەگەر بێت و نەخۆشەکەیان لە مانگی ڕەمەزانە چالاک بێ ئەبێ ڕاستەکەی ڕۆژووکەیان بشکێنن سەردانی پزیشکی پسپۆرەکەیان بکەن چارەسەرەکان بۆ دان کەی جێگیر بوو ئەو کاتە ئەتوان بەڕۆژوو بن وەکو کەسێکی ئاسایی نین وەکو گرژی قۆڵۆن نییە، گرژی قۆڵۆن نەخۆشییەکە 20 ساڵ بمێنێتەوە لە نەخۆشەکە، 40 ساڵ بمێنێتەوە لە نەخۆشیەکە بەرەو شێرپەنجەی نابات، بەرەو گرفتی نابات. ڕاستە نیشانەی بۆ دروست دەکات، بەڵام نەخۆشیەکی سەلامەتە. بەڵام ئەویتریان نا، ئەویتریان نەخۆشیەکە چاودێری ئەوێت، بڕیار لەسەر درێ ئایا نەخۆشەکەی جێگر بوو یان جێگر نەبووە، بۆ منە جار هەیە کەم بۆ ئەوەی بەرچاو بینەران ڕوون بێ جار هەیە بینی کەسەکە سکچوونی زیای کردووە لە مانگی ڕەمەزان، لەرز و تای زیای کردووە، ئازاری جومگەکانی زیای کردووە لەگەڵ نەخۆشیەکەی، مانەوەی نەخۆشەکەی چالاکە، ئەبێ سەردانی پزیشکی پسپۆڕەکەی بکات. زۆر باشە تۆ ئەو گرفتە تەندروستیانەی کە پەیوەندی بە کۆئەندامی هەرسەوە بە گشتی بۆ منت باس کرد وتت ئەمانە نابێ بە ڕۆژوو ببن هەندێک جار یانی ئەوەمان تیایە کاڵێین کێشە نییە هەر ئەم مانگەیە بە ڕۆژووە بین کێشەمان نابێ کەسێک کە ئەو گرفتانەی هەیە و تۆ ئاماژەت پێکرد ماوەی 30 ڕۆژ بە بەردەوامی بە ڕۆژووە بێ ئەو ماکانە چیە کە لەسەر تەندروستی ئەم تاکە دروست دەبێت بە مەرجێک یانی هەندێک جار ئێمە لاوانەیە شێوازی ڕاستەقینەی بەربانگ پەیڕەو نەکەین. جوان. ڕاستەکەی ئەم مەسەلە لە هەموو نەخۆشیەکان ئەومان ڕووبەڕووە بێتەوە کەسەکە پێی ئەڵێیت تۆ مەترسیدارێ بۆ بەڕۆژووبوون ئیتر مەسەلەی هەر هەرس نییە مەسەلەی دڵە مەسەلەی شەکرەیە کەسەکە بڕیاردە بە ڕۆژوو بێت تۆ لەو کاتە ناچاری ڕێنمایی تایبەتی بیتێ بڵیت باشە بە ڕۆژوو بە مەسەلەی ئەوە مەترسیەکە خۆت قبوڵی ئەکەیت بەڵام ئەبێ ئەم خاڵانە ڕەچاو بکەیت بۆ مەسەلە ئەگەر کەسەکە گرفتی درێژخایەنی نەخۆشی درێژخانی جگەری هەبێت تۆ ئەڵێیت فەحسی جگەرەکەت و ئەم خا ئەم پشکنینانە ئەبێت لە ڕۆژۆکە تا بیکەیت لە فلان ڕۆژ لە فلان ڕۆژ بیکەیت کە خوێنەکەی ئەتوان کە خوێنیش سەحب پێ ڕۆژوو ناشکێت ئەبێ پشکینەکان بکەیت بەم شێوە ئەمە خاڵێکە ئەگەر بەرەو خراپبوونی نەخۆشەکە چوو ئیتر ئەیوەستێنی ئەڵێی ئەوە بەڵگەت لەبەردەستە کە ڕۆژوەکەت کاریگەری کردو لەسەر نەخۆشیەکەت ئەمە یەک دووهەم یە مەسەلەی هەوکردنی ڕیخۆڵەی قۆڵۆن هەمان شتە پشکنینی بۆ ئەکەیت ئەڵێی بە ڕۆژوو بوویت بەڵام ئەو گرفتانەی بۆ دروست کردووی ئیتر بەردەوام بیت ئەو ماکانەت دروست دەکات ماکەکانی بۆ منە تێکچوونی جگەرەکە جگەرەکە بەرەو مەرحەلێکی خراپتر ئەڕوات ئەگەر کەسەکە زەرعی جگەری کرد بێ لەوانەیە تەسیر لەسەر گورچیلەی کە بەهۆی چارەسەرەکانیەوە جاری تر حەبەک حەبی پریدنیزۆلۆن بەکار هەر کەسێک حەبی پریدنیزۆلۆن 20 میلیگرام بەکاربێنێت لە ڕۆژێک بۆ نەخۆشیەکانی هەرس و جگەر ئەبێ بە ڕۆژوو نەبێ ئیلا بە ڕێنمایی دکتۆر نەبێ بە هیچ شێوە بە ڕۆژوو نەبێ ئیلا بە ڕێنمایی دکتۆر نەبێ ئیتر بەو شێوە چاودێری ئەکەیت یعنی لێی ناگەڕێت بڵێ بە ڕۆژوو بۆ و چاوەڕێی 30 ڕۆژکەی بە گرفتی لە وەستانی گورچیلە بێتەوە یان تێکچوونی جگەری بێتەوە یان ئەوتە بێتە هۆی گیرانی ڕیخۆڵەی هەوکردنی ڕیخۆڵە بیتە گرێن عملیاتی کوتوپڕ بۆ بکرێ یان ئەوتە بێتە هۆی ماکەکانی برینی گەدە بۆ منە تەقینی گەدەیە نەزیفبوونی گەدەیە بۆیە هەر کەسێک کە برینی گەدەی هەبوو لە کاتی بەڕۆژووبوونەکە بۆی ڕشانەوەی خوێنی تیا بوو یان پیسایەکی ڕەش بوو ئەمە پێوتری alarm feature یعنی ئەم نیشانە نیشانی ئاگادارکەرەوەن ئەبێ ڕۆژووەکە بشکێنی بە زووترین کات خۆی بگەێنتە فریاکەوتنەکە لەبەرەوە گرنگە لە کاتی بەڕۆژوو بوون ئەگەر نیشانەکانت چالاک بوو نیشانەکانی پێشووترت تیا دەرکەوتن بۆ منە ئازاری سکە مەسەلەی برینەکەیە، ترشەڵۆک و دڵەکزەیە، ئازاری مەعیدەیە، پیسایەکەت ڕەنگی گۆڕا، یان تەواو بێ هێز بوویت، هەستیان کرد کە خوێنت دابەزی، ئەمانە نیشانەی ئاگادارکەرەوەن، مانای ئەو ڕۆژە کاریگەری خەراپی هەبووە لەسەر نەخۆشیەکەت، ئەبێت بە زووترین کات ڕۆژووەکە بشکێنیت و پێداچوونەوە بە وەزعەکە بکەیت. زۆر باشە ئەگەر باسی کەسانی ئاسایی بکەین کە ئەشێ بڵێین گرفتێکی تەندروستیمان نییە لە بەگشتی لە کۆئەندامی هەرسماندا، ئێمە چۆن بە شێوازێکی گونجاو بەربانگ بکەینەوە بۆ ئەوەی ئەو گرفتانەی کە هەیە تووشمان نەبێ یان هەندێک جار لە کاتی بەربانگدا دکتۆر ترشیاتە شیرینیە هەندێک جار یانی هەموو خواردنەکان بەسەر یەکا ئەخورێ بە شێوازی هەست دەکەی چەند کاتژمێرێ دوای ئەوە گەدەت ئاوساوە یانی ئەمە چۆن بە شێوازێک ڕێک بخرێ کە ئەو کەسانەشی کە کێشەی تەندروستیان نییە بۆیان دروست نەبێ یانی. جوان ڕاستەکەی لە مانگی ڕەمەزان دیاردەی گەڕانەوەی ترشەڵۆکی مەعیدە یان نیشانەی قۆڵۆن زیا ئەکات لەم مەرحەلە هۆکارەکەشی یان پێشتر کەسەکە هەیبوو یان ئەوەتا لە مانگی ڕەمەزان خواردنەکانی ناتەندروستە ڕاستەکەی داوا ئەکرێت لە لە ژەمی بەربانگ و بە هەمان شێوە لە پارشێو خواردنی چەوری و شیرنی کەم بکرێتەوە. بۆ من ئەگەر حەزت لە شیرنیە چەوریەکە کەم کەرەوە ئەگەر حەزت لە چەوریەکەیە شیرنیەکە کەم کەرەوە ئەگەر حەزت لە چەوریەکەیە ڕێژەی چەوریەکە کەم کەرەوە میوە و سەوزەی لەگەڵا بخۆ لەبەرئەوەی میوە و سەوزە یان دانەوێڵەییەکان بۆ منە شۆفانە گەنمە هەر تێرە بابەتانەیە ئەمانە ڕیشاڵیان زۆر تایە بۆ منە ئەگەر خواردنێکی چەوریش بخۆی ئەم ڕیشاڵنە تۆزێک خاوتر هەرسی بڵێن یارمەتی هەرسی چەوریەکە ئەدەن نیشانەکان کەمتر تیا دەرەکەوێت هۆکارەکە شێوەی بۆ منە بامیە لوقمە قازیان بابەتانە خەڵک بە شیرنی ئەیخوا بەڵام لە ئەسڵا ئەمە شیرنی و چەوریە لە ئەسڵا هەردووکیانە بەیەکەوە ئیتر ئەبێ ڕاستەکەی بە سوپێک بە ژەمەک خواردنەکەی کە ڕۆژەکەی تیاژین میوە و سەوزەی تیا بێت چەوریەکان کەمتر کاتە بۆ منە ئەوەی سوورۆکراوە ئەوەی چەوری زۆر تایە لەگەڵ لوقمە قازی ئەم بابەتانە نەخورێت یان کە حەزی لەوێ یەک دانەی کەم ئەخوات دواتر حسابی ئەوە بکات بە یەک ژام زۆربەی خواردنەکان نەخوا لەبەرئەوەی زۆر دیاردەی ئەوە هەیە کە کەسەکە ڕۆژوو ئەشکێنێ پاشان پاڵەکەوێ کە زۆربەی کات نیشانەکانی تیا دەرەکەوێ زۆر دیاری ئەومان هەیە کەسەکە کە ڕۆژووی شکان ئیتر دائەنیشی ئیسراحەتەکە تا شەو ئەمە بێتە زۆربەی کات بێتە هۆی ئاوسان سک و قۆڕە قۆڕ بۆیە گرنگە کە لە ئیسلامە تەراویح دانراوە بۆ ئەوەی ئەو خواردنەی کە خواردووی هەرسی بکات جوڵەیەکی تیا بێ وەرزشێک تێ بکات سەعاتێک بەلانی کەمە دوای خواردنەکە بۆی ئەو گرفتانە دروست نەبن خواردنە پاقلەمەنیەکان و سەوزە سەوزەواتەکان لەو کەسانەی کە قۆڵۆنیان هەیە نیشانەکانی لاوانە زیاتر بکات ئەوانە ئەتوانن بیخۆن بەڵام کەمتر بیخۆن وەکو باسمان کرد ژەمی کەم نەک بە یەک ژەم هەموو شتێک بخۆن. باشە باشە دکتۆر لە بینی بەربانگ بۆ پارشێو هەندێک خێزان هەیە ناخەوێ هەندێک خێزان چێ ئیتر تا کاتژمێر دوانزە و یانزە و یەک ئەمێنێتەوانە هەندێک جار چەرەزە هەندێک جار شیرینی ئامادە کراوە هەندێک جار میوە دەخورێت ئەمانە چۆن ڕێک بخرێن بە شێوازێک کە کێشەیە بۆ هەرسکردنی ئێمە دروست نەکات؟ بەو کەسانەی کە ترشەڵۆکی سورێنچکیان هەیە، هەوکردنی سورێنچکیان هەیە، ئەگەر بێت و سێ سەعات پێش نوستن خواردن بخۆن بەس ئاوی لێ دەرچێ هەر خواردنێکی تر بخۆن نیشانەکانیان بۆ ئەگەڕێتەوە گرنگە ئەو کەسانەی کە ئەم نیشانەیان هەیە سێ سەعات پێش نوستنیان بۆ منە کەسەکە تا دوانزە منێتەوە سێ سەعات ئەخەوێت لە دوانزە تا سێ یان سێ و نیو لەم فترە گەر بێت و پێش وەختە خواردنی خواردبێ نیشانەکانی بۆ دروست دەبێت لەبەرەوە گرنگە سێ سەعات پێش خواردنەکە هیچ نەخوات ئەی بۆ سەرینە پارشێو چی بکەن ئەم کەسانە یانی؟ بە هەمان شێوە ئەبێ خواردنێکی سوک بخۆن وەکو باسمان کرد ئەم کەسانەی کە گرفتی سورێنچکیان هەیە یان برینی گەدەیان هەیە ئەبێ جیاواز بن لەگەڵ خەڵکی ئاسای کەم خۆری دایم خۆر بن لەو کاتێک کە ڕۆژووەکە ئەشکێن تا پارشێو کەم کەمە خواردن بخۆن باشترە نەک لەوەی کە بە یەک ژەم کە نیشانەکانیان بۆ بگەڕێنێتەوە یان بە هەمان شێوە ژەمی پارشێو بەربانگیان دوو ژەمی قورسە ئیتر ئەبینی نیشانەیان زۆرە حەبیش ئەخۆن ئیسفادەیەکی وای لێ ناکەن ئەبێ کەم خۆر بن ئەبێ چەند ژەمێ بخۆن بەربانگ مەجموعێک سەعات دە و یانزە شتێکی تر پارشە بە هەمان شێوە درەنگتر بخەون سەرینەکەیان بەرز کەن لەلانی کەمەوە 20 سانتیم سەرینەکەیان بەرز بێ بۆی ترشەڵۆکە نەگەڕێتەوە ئیتر جوڵە گرنگە بۆیان خواردنەکەیان قورس نەبێ خواردنەکەیان تەندروست بێت چەوری کەم بێ سوورەوکراوی کەم بێت شیرنی و ئەوەی کەم بێت کافاینی کەم بێت ئەوانە هەموو خاڵی گرنگن بۆ ئەوەی ڕەچاو بکرێن. باشە ئێمە کەسانی ئاسایی کە ئەشێ بڵێین هەم گرفتی تەندروستیمان هەیە هەم نیمانە لە کۆئەندامی هەرسمانە بە گشتی لە کاتی پارشێوکردنا یانی نانەکە خۆین جاری وا هەیە بۆ منە چوار و پێم وابێ پانزە خولەکە بانگ ئەیا چوار لە نان خواردن لێ بێتەوە نوێژەکەی ئەکات و ڕاستەوخۆ بەسەری ئاخەوێ هەندێک جار یانی لەم ژەمەدا شتی قورسیش ئەخورێ ئەوەی کە لەبەر بانگ ماوەتەوە هەندێک جار گەرم ئەکرێتەوە هەندێک جار چێشتی چەور لێ ئەنرێت هەندێک جار ئەڵێ لەبری بەیانی نەفسم نەچێتە سەر خواردنەکان هەرچی هەیە لە ماڵەکەیا ئەیخوا ئەمە چۆن کێشە بۆ کەسەکە دروست دەکا یانی هەندێک جار کە بەیانیان هەڵەستێ لە خەو دڵی تێکەڵیە خەریکە ئەوەشی خواردوێتی هەڵێهێنێتەوە. بەڵێ مەسەلەی گەرمکردنەوەی خۆراک زۆربەی کات بەرەو گەرما ئەچین ئێمە ڕاستەکەی زۆربەی کات گەرمکردنەوەی خۆراکە بە شێوەیەکی ناتەندروستە ئەوە تووشی سەموومە بن ئەبن لە ڕۆژی دواتر تووشی سکچوون و هێڵنج ڕشانەوە ئەبن لەبەرئەوە خواردنە چەورییەکان وا باشە یەک ژەم بخورێن بۆ منە پارشێو کە بەربانگ کە خواردوویەتی نەیگەیەنتەوە پارشێو پارشێو زۆر زیاتر تەئکید لەسەر ئەم خاڵانە ئەکرێتەوە ئەو میوە و سەوزانە بخوات کە زۆرترین ئاویان تیایە بتوان لە ڕۆژەکە تینوویان نەبێت بۆ منە شووتییە کاڵەکە خەیارە میوەکانی ترە ئەمانە زۆر گرنگن ئەر خواردنانە بخۆ کە پرۆتینیان تیایە کە برسیان ناکا بۆ منە پاقلەمەنیەکانە نان ئەگەر کەسەکە مشکلەی شەکرەی نەبێ نەک خواردنە چەوریەکان زۆربەی کاتە خواردنە چەوری و کافاینەکان ئەم گرفتانەیان بۆ دروست دەکات ئەبێ ڕەچاوی ئەو خاڵەکەن هەر کەسێک قابلیەتی ئەو نیشانەی تیا بوو ئیتر ئەبێ پێداچوونەوە بە خۆراکانی خۆی بکا نابێ بە شێوەی کولتور بڕوا ئەبێ بە شێوەی تەندروست بڕوا باشترە لەبەر وەک خۆی وتت زۆربەی عایلەکان. ئەڵێ کاکە ئێمە هەموو ساڵێک واین برنج و شلە بەربانگە و پارشێویشە بەڵام بەداخەوە زۆربەیان هەندێک جار سەر و پێش ئەخورێ دکتۆر. بەداخەوە ئەگەر ئەو کەسێک کە حەزی لە لەبەر تۆ ناتوانانی خەڵک ستایلی خەڵک بە زۆر بگۆڕی بۆ منە حەزی لە سەر و پێ ئەتوانێت بۆ منە لە دوانزەی شەوا بیخوا نەخەوێتەوە لەسەری بۆ ئەوی قورساییەکەی لەسەر مەعیدە نەمێنێتەوە نەک لە پڕێکا تووشی هەوکردنی سورێنچکەکە لەبەرئەوەی ئەگەر بێت و گەڕانەوەی ترشەڵۆک بەردەوام بێت گرفتی تر دروست دەکات بۆ منە ئەبێتە حەساسیەی قوڕگ زۆر جار هەبێتە تەنگە نەفەسیەک وەکو ڕەبۆی لێکە کەسەکە خیزە خیزێکی بۆ دروست دەکات ئەڵێ لەوەتی ڕەمەزان هاتوو هەستەکەم تەنگە نەفەسم هەستەکەم کۆکەم زۆر بووە هەستەکەم قوڕگم زیاتر ئەخورێ ئەمە هۆکارەکەی چیە ترشەڵۆک ئەگەڕێتەوە جارێ هەستی پێکە جارێ هەستی پێ ناکە بەس بەوە هەستی پێکە کە لیکی زۆر بووە. ئەبینێ کە ئەمە خواردنی ناتەندروستە بێ پێداچوونێک بە خواردنەوەکانی بکات. کەسی تەندروست هیچ نەخۆشیەکی نییە لە ڕەمەزانە لەوانەیە ئەو نیشانەی پێشتر بە کەمی هەی بۆ هەستی پێ نەکرێت ڕەمەزان دەرکەوێت بۆ منە ئازارێکی توندی مەعیدەی بۆ دروستە بێت یان پیسایەکەی ڕەشە بێت یان هێڵنج و ڕشانەوەکەی خوێنی تیا یان وەکو قاوەیی وایە ئەمە نیشانەی ئاگادارکەرەوەن کەوا گرفتێکت مەعیدەت هەبووە ڕەمەزان نیشانەکانی سەریع کردووە ئەبێ بە زوترین کات سەردانی پزیشک بکەیت یان ئەگەر تۆ گرفتی هەرس و مەعیدەت هەبوو مەسەلەی خاوبوونەوەی دەرچەی سورێنچک کە لە بەشی خوارەوە ئەمە شتێکی خلقیە یانی کەسەکە هەر لە دایکە بێ بۆی هەیە ئەم گرفتە هەر هەبێت ئەمە لە مانگی ڕەمەزان ئەبێت زیاتر ڕەچاوی بکات وەک لە لە مانگەکانی تر ئێمە لە بیرمانە چی هەر باسی زیان نەکەین ڕەمەزان دەرفەتێکی زۆر باشە بۆ دابەزینی کێش ڕەمەزان دەرفەتێکی زۆر باشە بۆ چالاکبوونەوەی ڕیخۆڵە، ڕیخۆڵەی تەممەڵ زۆربەی کات نیشانەکان ئەگەر خواردنی تەندروست بەکاربێنن. ڕەمەزان مانگێکی زۆر باشە بۆ دەرداوە ژەهراویەکان لە لەشا دەربچن بۆ منە چەوری زیایە بۆ منە مادەی ترە زیایە جگەر کاتێکی زۆر باشە ئیسراحەتێکی باشە کە جگەر لەو مانگەیە مادە زیان بەخشەکان جارێکی تر بەکارێنێتەوە بۆ وزە بۆ لەش مانگێکە چوار بۆ شەش کیلۆ کێش دائەبەزێنی مانگێکە بۆ منە بۆ مەسەلەی هەرس و جگەر ئەمانەت هەموو باشە بێتەوە مەسەلەی مەعیدە سورێنچک بەڵام ئەگەر بێت و پێچانەوە بێت بە شێوەیەکی ناتەندروست بێت کە ڕاستێکی لە جیاتی زیان سوودی پێبەخشێ زیانی پێبەخشێ. زۆر باشە دکتۆر سوار عەلی پسپۆری نەخۆشەکانی هەناوی سپاس بۆ تەواوی زانیارەکانت دکتۆر گیان سپاس بۆی لەگەڵ ئێمەدا بووی. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. خۆشەویستان تەوەری ئەمڕۆی بەیانت باش کوردستان بە میوانداری دکتۆر سوارە پێشکەش.